راودونانی تیرۆرسانی داعش لە بەشی کوردستان شان بەشانی براشەروانەکانیان بووە مای خۆشحاڵی زۆربەی چین و توێژەکانی کوردستانی باشوور و سەرکردە و فەرماندەکانی هێزی پێشمەرگەی کوردستانیش لە میحوەری گەرمەسێر تەکید دەکەنەوە سەرکەوتنەکانی هێزی پێشمەرگە و شەروانان لە کۆبانێ بوونەتە مای زیاتر ورەبەرزکردنەوەی هێزەکانی پێشمەرگە و سەرکەوتنەکانی هێزی پێشمەرگە و شەروانان زیاتر هەنمان دەدەن ئەمەشی بۆ ئەوە کرد هەر کاتێک لە هەر شوێنێک بستێک خاکی کوردستان بکەوێتە بەر هەڕەشە و مەترسی ئەوە هێزی پێشمەرگەی کوردستان ئامادەن ڕووبەڕووی مەترسیەکان ببنە و سینگی خۆیان بکەنە قەڵغان بۆ پاراستنی خاکی پیرۆزی کوردستان هێزەکانی پێشمەرگەی کوردستان کە لە ئێستادا بە درێژایی زیاتر لە 1000 کیلۆمەتر لە سەنگەری بەرگریدان بۆ پاراستنی خاکی پیرۆزی کوردستان لە پەلامارەکانی داعش هاوکات بە دەنگەوەچوونی پێشمەرگە بۆ لای براشەروانەکانیان لە خۆرئاوای کوردستان و کۆبانێ بە تایبەتی بۆ پاراستنی ئەو شارە و ڕاودوونانی تێرۆریستان کاریگەری ئیجابی لەسەر ورەبەرزی هێزی پێشمەرگەی کوردستان هەبوو و سەرکردە و فەرماندەکانی پێشمەرگەش بوونی پێشمەرگە لە کۆبانێ بە پێویست و گرنگ دەزانن و ڕاشی دەگەنن هیچ جیاوازیەک نییە لە نێوان شارەکانی کوردستان لە هەر پارچەیەک بێت و هەر کاتێکیش مەترسی بکەوێتە سەر هەر بستە خاکێکی کوردستان ئەوە هێزەکانی پێشمەرگە سینگی خۆیان دەکەن بە قەڵغان بۆ پاراستنی کۆبانێش وەکو جەلەولایە کۆبانێش وەکو شنگاڵە کۆبانێش وەکو زەمارە کۆبانێش وەکو کەرکووکە هێزی پێشمەرگەی کوردستان چۆن ئەرکی سەرشانێتی دیفاع لە جەلەولاکە ئەرکی سەرشانێتی دیفاع لە کۆبانی بکە دیفاع لە هەموو ناوچەکانی کوردستان بکە لە هەر جێگەیە کورد پێویستی بێ معنەوەیەکی معنەوەتی گەورەیە بۆ میلەتەکەمان و ئەرکی سەرشانی خۆشمانەکە جێبەجێیەکەین ئەوەی لە کۆبانی کرا تاثیراتی باشی هەیە لەسەر ڕوحێتی پێشمەرگە لە هەموو بەرەکانی جەنگ و ڕوحێتی پێشمەرگە بەهێزترەکە هێزی پێشمەرگە شانازیی کەی پێ ئەبرێت کە ئەیخاتە سەر سەروەری و شانازیەکانی پێشووی تری لە هەمان کاتدا ئەوە کاریگەری خراپی ئەبێ لەسەر داعش چونکە داعش یەک هێزە چی لە کۆبانی شەڕی پێشمەرگە بکات چی لە جەلەولا بیکات چی لە کەرکووک چی لە شنگال لە هەر شوێنێکا بیکات ئێمە بەرەنگاریان ئەبینەوە لەوێ شکس بە داعش هێنێ ئێمە لێرە شانازی پێوە ئەکەین و ورەیەک یێتە جیانمانەوەکە زیاتر بەرگری بکەین و بەرەنگاریان بینەوە ئەفسەرێکی هێزەکانی پشتیوانی دووی پێشمەرگەی کوردستانیش ڕای دەگەنێت هێزەکانی پێشمەرگە لە سنووری جەلەولا و سەعدیە لەوپەڕی ئامادەباشیدا و بە ورەیەکی پۆڵاینەوە لە سەنگەرەکانی بەرگری دژی چەتەکانی داعش وەستاونەتەوە مانەوێتی پێشمەرگە ورەی پێشمەرگە زۆر زۆر بەرزە و هەموومان لە ئامادەباشیداین و بەتایبەتی مە هێزی پشتیوانی دوو هێزێکی بەهێزە و بە قووەتە بە ناوی بەرزە و لێو حوسێن مەنسوور کەرەم کە فەرماندەی فەرماندەی هێزەکانی پشتیوانی دووە لە ئامادەباشین و وەرەیەکمان هیچ داوانە بەزیوە و لە ئامادەباشین بە هیچ قوتێکیش ناتوانێت لێمان بدات و ناتوانێت هیچ لە ناو سەعدیە جەلەولا بڕۆن بەرەو خانەقین تا لەسەر لەشمان نەبێت با درێژایی مێژووی ڕزگاری خوازی گەلی کورد هێزی پێشمەرگەی کوردستان پارێزەری خاک و نیشتیمانەکەی بوو و هەمیشە گیانی خۆی لە پێناوی کوردستاندا بەخت کردووە و لە ئێستاشدا تاکە هێزە بە نوێنەرایەتی هەموو جیهان شەڕی دژی داعش دەکات و خاک و گەلەکەی لە تێرۆریستان دەپارێزێت هێزەکانی پێشمەرگەی کوردستان لە خۆڵی خراپە